بەناوی خوای بەخشندەو میرەبان سڵاوتان لێبێ بینەرانی ئازیز خۆشحاڵین لە بەرنامەی نوێی پەیامی ڕۆژدا لەگەڵ هاوکارم کاک جەلال هاتینەوە خزمەتان بۆ هیوای ئەمڕۆش سەرجەم بڕگە و بابەتەکانمان جێگەی سوود و ڕەزامەندی ئێوەی ئازیز بێت. ئازیزان و خۆشەویستانی پەیامی ڕۆژ لە هەر جێیەک هەن جوانترین سڵاوی خوای پەروەردگارتان لێ بێت خۆشحاڵم کە جارێکی تر گەشتومەتەوە خزمەتی ئێوەی ئازیز و خۆشەویست بۆ پێشکەشکردنی بەرنامەیەکی دیکەی پەیامی ڕۆژ دیارە ئەو بابەتانەی کە ئەمڕۆ بۆمان ئامادە کردوون هەندێک بابەتی گرنگی ڕۆژن بە تایبەتی ئەمڕۆ قسە لەسەر ئەوە دەکەین کە ئەگەر چاوێک لە تۆڕە کۆمەڵایەتیەکان بکەین دەبینین گەورە و بچووک سەرجەم چین و توێژەکان بەبێ جیاوازی لە کەسێکی ئاساییەوە بیگرە تا ڕۆشنبیر و تەنانەت ڕەنگە ڕۆژنامەنووس و سیاسییەکیش لەم کۆمەڵگایەدا بە گشتی هەمووی بێهیوا بووە دەمانەوێت بزانین بێهیوابوونی کۆمەڵگا بە گشتی هۆکارەکەی بۆچی دەگەڕێتەوە و ئەمە چۆن چارەسەر دەکرێت؟ کە ئەمە تەوەری یەکەمی بەرنامەکەمانە. تەوەری دووەمی بەرنامەکەمان قسەکردنە لەسەر گرنگی شیری دایک کە بەداخەوە لە ئێستادا بازاڕێکی بەرفراوان هەیە بۆ شیرە دروستکراوەکان یان شیری وشک بەڵام لە لای زۆر لە تاکەکان یا زۆر لە دایکەکان گرنگی شیری دایک لەبیر کراوە بۆیە تەوەری دووەمان قسەکردنە لەسەرەوە وەگە دەرفەت هەبوو دەمانەوێ لە تیشکێکیش بخەینە سەرەوە لە ڕێگەی میوانداری بەرپرسێکەوە لەسەرەوەی کە کاردانەوەی جیاواز لەسەر بەرزکردنەوەی نرخی چاودێریکردنی توشبووانی ڤایرۆسی کۆرۆنا لە نەخۆشخانە ئەهلییەکان کە دیارە دوێنێ ئەم بڕیارە دەرکراوە و کاردانەوەیەکی زۆری بەدوای خۆیدا هێناوە، چونکە ئەگەر تەخمیناتێک بکەیت کەسێک بۆ نموونە مووچەیەکی 300 هەزاری هەبێت چاودێریکردنی شەوێک هەندێک لەوانەیە گەر حاڵیان خراپێت دەچێتە ملیۆنێک و 400 هەزار و دیارە مووچەش دەبینرێت کە چۆن دەدرێت واتە توانین بڵێین مووچەی ئەگەر لە ساڵێکا چوار مووچە بدرێت دەکاتە ملیۆنێک و 200 هەزار هێشتا ناکاتەوەی کە ئەم مووچە خۆرە گەر تووشی ڤایرۆسی کۆرۆنا بێت بتوانێت شەوێک لە نەخۆشخانەیەکی ئەهلیدا لە ژێر چاودێریکی باشدا بێت بۆیە دەمانەوێت قسە لەسەر ئەو کاردانەوانەش بکەین. تایبەت جەلال لەم ڕۆژانە ئەخیرا کە نەخۆشخانەکانی هەولێر حکومییەکان ئۆکسجینی تیادا نەمابوو ئەوە بوو کە نەخۆشخانەکان پەنایان دەبردە بەر ئەهلیەکان و ئەوەش نرخەکەی بوو کە جێگەی ڕەخنە بوو لەلایەن زۆرێک لە هاوڵاتیانەوە. زۆر باش. بەڵێ ئازان دەست پێک دەچین لای بڕگەی کەش و هاوزانی ئەمڕۆ پلەکانی گەرما تا چەند گۆڕانکاریان بەسەردا هاتووە لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستاندا بینەری دەبین. تەوەری یەکەمی ئەمڕۆمان قسەکردنە لەسەر بێهیوایی کۆمەڵگا. با بزانین کۆمەڵگا بۆچی بێهیوا بووە و چارەسەری بێهیوابوون چییە بە تایبەتی لە کۆمەڵگەی ئێستەی خۆمانا کە وەک پێشتر ئاماژەم پێکرد گەورە و بچووک هەموو چین و توێژەکان بەبێ جیاوازی جۆرێک لە بێهیواییان توش بووە بە تایبەتی سەرچاوەی ئەم بێهیوایەش هەموو جارێک کە قسەی لەسەر دەکەین دەیگەڕێنەوە بۆ حکوومەت و سیاسەتمەدارانی وڵات و کاربەدەستەکان. بۆ قسەکردن لەسەر ئەم بابەتە زۆر بەڕێز جەمال محەممەد توێژەری کۆمەڵایەتیمان لەگەڵە مامۆستا زۆر سپاس بۆ دەرفەتە بەخێر بێیت. زۆر بەخێر بێیت. سپاستان ئەکەم. هەر بەڕاست کۆمەڵگەی ئێمە ئێستا بێهیوا بووە بە تەواوەتی کە ناوی بنێین کۆمەڵگا بێهیوا بووە یاخود ئەوە بڵێین توێژێکی دیاریکراو؟ زۆر سپاس بۆ دەرفەتە دەستان خۆش بێت. سپاس لە تۆش. ئەگەر هەر کەسێک ئێستا ورد بێتەوە و هەر یەک تۆز ڕامێنێ لەو فەوزایی کە ئێستا ڕامێن لەو فەزای کۆمەڵایەتی کۆمەڵگەی خۆمان بە تەئکید پێی وایە کە گەیشتۆتە ئیتر نەگەیشتۆتە بن بەس بە تەواوەتی بەڵام خەریکە ئاخیرەکەیەتی بەو شێوازەی کە ئیتر تەواو بێ هیوا بووە و دەستی لە هەموو شتێک و هەموو کەسێک شۆریوە پێی وایە ئیتر دەرچە لای یعنی دەبێت دەرچەیەکی تر بکرێتەوە بۆ ئەوی کە بتوانێت جارێکی تر پێشکەوێت و دڵی خۆش بێت و بەرەو پێشەوە بڕات و ئەو ئەوەی کە ئیتر هیوا و ئەمەلێکی هەبێ بۆ داهاتوو لێی دیار بێ چوار هەنگاوی تری بەردەمی خۆی ببینێ پێی وایە یعنی هیچ دەرچەیەکی نەماوە و پێی وایە کە ئەبێ بەردەمی خۆی ببینێ بۆ مەسافەیەک ڕۆژێک دوانی تری سبینێ ببینێ پێی وایە لێی قەپاتە و لێی داخراوە یعنی ئێستا گەر تەماشای و فەزای بکەی ئاوا دێتە بەرچاوت بۆیە پێم وایە ئیتر کۆمەڵگە خەریکە خۆشی لە خۆی بێ هیوا بووە نەک هەر بڵێ لە شتەکانی تر لە دەرو خۆشی لە خۆی بێ هیوا بوو بێ هیوا کراوە ئیتر ئایا بۆ ئاوایە کۆمەڵێک ئەسبابی تری هەیە. زۆر باشە مامۆستا ئەو هۆکارە ڕئیسیانە چین کە خەڵک بێهیوا دەکات بوونەتە هۆی بیواوبوونی خەڵک لە بوون هەرێمی کوردستاندا؟ ئەم کۆمەڵگایی کە ئێستا ئێمە تێیداین خەریکە بڵێم ئەگەر لە دەوروبەرەکەشمان هەمومان هاوشێوەین ئەمە نییە بڵێ بەس بە تەنیا ئێمەین و کۆمەڵگەی کوردی و کۆمەڵگەی کوردستانی شتێکی سەرتاسەری و عالەمیە با بڵێن بەڵام ئەوەنە هەیە لای ئێمە زەقتر و خەریکە لە بن بەستەکە بە تەواوەتی نزیکە بینەوە ئەگەر لە شوێنانی تر هیوایەک مابێت لای ئێمە لەوانەیە زۆر کەمتر و یعنی ڕووناکێکی کەمتر ئەبینی لەوەی کە لە چاو کۆمەڵگەکانی تر بە کوردی. لای ئێمە ئەگەر تەماشا بکەین هەر هەمووی زۆربەی هۆکارەکانی گەرن و بۆ هۆکارە ئابووریەکان هەرچەندە هۆک زەقترین هۆکارن ئەوانە یعنی کاتێک کە تۆ هەموو شتێک بوو بە مادە و دیوە ئابووریەکەی دیوە ئابووری و مادەکەشت دەست نەکەوت هیچت پێ نەکرا نەتوانی هەنگاوێک بچیتە پێشەوە هەمووی لە شوێنی خۆی ڕاوەستێت مەشغەڵ مەشغوڵی هەر دەوروبەری خۆت بی بەردەمی خۆت نەبینی بەتەمای یەک شوێنی تر نەتوانی ببی دەستت بەسترابێ ئیتر ئەمە زەقترین هۆکارە هۆکارە ئابووریەکان ئەگینا بە دڵنیاییەوە هەمیشە سوڵتە سیاسیەکان وا ئەکەن بۆی بمێننەوە تۆ زۆر نەیتە پێشەوە لێی یانی دەسەڵاتی سیاسیەکان لە هەموو شوێنەکە با بڵێن بەتایبەت ئەم کۆمەڵگەی خۆمان و دەوروبەری خۆشمان هەمیشە بە شێوازێک ڕەفتارەکەن ینی کاریگەری ئەخەنە سەر کەلتورت ڕەفتاری کۆمەڵایەتەکانت سەر دەستکاری هەموو بەهاکانت ئەکەن دەستکاری هەموو گۆڕاو و نۆرمە کۆمەڵایەتیەکان دەکەن بۆ ئەوەی تۆ لە شوێنی خۆت ڕاوەستی و نەیتە پێشەوە نەوەک ترس هەبێ بۆ سوڵتەکە ینی کاریگەری هەبێ لەسەر یعنی یەک تۆز گۆڕانکاری دروست بکە بۆی هەموو وەسیلەیەک بەکارهێنی ئیتر پارێ ئەعلامە هەر هەر وەسایلێکی تری کە بەدەستەوەیە سوڵتە کە طبعا هەمیشە دەسەڵاتی سیاسی فەرهەنگ دروستەکە یانی ئەم فەرهەنگ دروست کردنە یان دەستکاری کردووە دەستکاری کەلتور و بیرکردنەوە و هەموو ڕفتاری کرد بەس بۆ ئەوەی تۆ لە شوێنی خۆت ڕاوەستی زۆر نەیتە پێشەوە بۆیە بەرپرسی یەکەم و جهتی یەکەم ئەبێ بڵێن هەر ئەوە بەڵام ئەم هۆکارە ئابوونەن زەقترینیانە هەر سوڵتەشە وای کردووە هۆکارە ئابووریەکان و غەیری ئەویش دروست بێت ئیتر سوڵتەش بەو معنای کە هەر کورتی ناکەیت تۆ بڵێ حکوومەت چکە زۆر جار خەڵکێکی تر یان لەوانەیە ئێستا با بڵێن سەرمایەدارەکان ینی باند و گروپی تر دەسەڵاتیان لە سوڵتە و لە دەسەڵات لە حکوومەت با بڵێن بەو مەعنا ئەوەی زیاتر بێت بۆیە هەمیشە بۆ ئەوەی بازاڕەکەی خۆی هەبێ بۆ ئەوەی ئەو ژیانەی خۆی بەردەوام بێ خەڵکی تر بێهیوا دەکا وا لەکا لە شوێنی خۆت ڕاوەستی زۆر نەیتە پێشەوە. زۆر باشە مامۆستا بەڵام ئێستا بۆ نمونە توێژەرێکی کۆمەڵایەتی ئەمە دەزانێت یاخود با بڵێن سیاسیەک لە سەراستی باڵا ئەمە باشتر دەزانێت بەڵام کاتێک کە سیاسیەکەش و ڕۆشنبیرەکەش دەدوێنی کەچی ئەویش هەر بێ هیوا بووە لە کاتێکا دەزانێ ئەمە ئەم بێ هیوایە لە چیەوە سەرچاوەی گرتووە کە کە تۆ زانیت لە چیەوە سەرچاوەی گرتووە یا چارەسەرەکانی چین نابێ خۆت بێ هیوا بی بەڵام سەیر دەکەی ئەوانیش بێ هیوا بوون لەوەی کە ئەم بارودۆخە بە جۆرە لە جۆرەکان وەک خۆت ئاماژەت پێ کرد تروسکاییەکی تێکەوێ هیوایەک ببێتەوە بۆ خەڵک کە نەگەینە بنبەست. ئەم بێ هیواییەی کە هەیە ئەوەی کە لە ئاستی با بڵێن فکری و فەلسەفی و لە عالەما هەیە وەختی خۆی چۆن ئێستا با بڵێن کۆمەڵگەی بەشەری گەیشتبووە بنبەس و ئیتر تێی پەڕاندبوو لە هەموو شتێکا شەریعەتی ئیسلامی هات مەسەلەن ئەمەلێک و هیوایەکی دایەوە کۆمەڵگە و ژیان دێەوە جارێکی تر و هاتەوە پێشەوە کە ئەمە ئەم فەلسەفە و شەریعەتە شتێکی پێ و ئەتوانێ بیباتە پێشەوە خزمەتی کۆمەڵگا و مرۆڤایەتی بکە دەی بەرە بەرە ئیتر کە دوور کەوتینەوە لە لە لەو ساتانەی کە یەکەم جار شەریعەتەکە هات و گوڕوتینێکی تیا هەبوو کاتێک کە کۆمەڵگا دوور کەوتەوە لەو بەهایانەی یەکەم جار کە بۆی دروست کردن و ژیان دیەوە کە دوور کەوتیتەوە ئیتر مێشکی مەشغوڵ بوو وتی وەڵاهی با شتێکی تر دروست کەین با شتێکی تر بێینە کایەوە فکرێکی تر فەلسەفەیەکی تر بیرکردنەوەیەکی تر بێینە پێشەوە ئیتر زۆر هاتن بۆ نمونە مەسەلەن هەر نزیکەکانیان باسکەین وتیان کاکە مۆدێرنیتە مەسەلەن مۆدێرنیزم ئەم مۆدێرنیزمە بابێن بزانین نوێگەریەکە ئەیهێنین شتی نوێ ئەەکەین و تازەکەین و دوای ئەوە تەماشاشیان کرد ئەویش دادی نەدا ها ئێستا ئەم هینانە هەموو هاتن ئەم هەموو قوتابخانە فەلسەفی و فکری و ئابووری و قسانە نەموو هاتن مەسەلەن لیبرالیزمە ئیشتراکیە هەر یەکە و بە جۆرێک ئەمەلێکی دەدا و پاڵێکی پێوە دەنا تەماشا ئەکرد مەسافەیەک ئەی برد و دوایی تەماشای دەرناچێت ئەویش هەر بێهیوا بوو جار لە دوای جار بێهیواتر دەبوو ئیتر پۆست مۆدرنیزم هات کاکە لە دوای ئەوە شتێکی تر دێت نازانم فلان شت هات فلان شت هات کاتێک کە تۆ تەماشات کرد ئەمانە هەر هەمووی دڵی بەشەریەت ئاوی نەخواردەوە و کەمی بەرەو پێشەوە برد یعنی ئەمە یەک بۆ چونکە ئەسڵی گۆڕاوە کۆمەڵاتان کە خزمەتی بەشەریەتیان دەکرد ئەمان یان دەستکاریان کردن کە دەستکاریشیان کرا بە ئاراستەیەکی باشە دەستکاری نەکرا کە بتوانێت بابن خزمەتی بەشەرێت بکە بۆ لای خۆشمان یعنی ئەگەر بچووکینەوە لە کۆمەڵگەی خۆمانە ئەم چەند ساڵەی دواییە ئەوەی کە زۆر زەق بووە و جێی ئەمەل و گۆڕانکاری و یانی هەموومان ئیتر بەتەمای ئەوە بووین بۆ نمونە باس باسی هەڵبژاردن زۆر هەبووە هەنی ئەم دە پ ساڵە با بڵێن ئەم پ 20 ساڵی ئاخیری زۆر باسی هەڵبژاردن کراوە یعنی وەک بڵێ هەموو سەبەتەکانی هیوامان خستوەتە ناو سەبەتەی هەڵبژاردنەوە ئێستا گەیشتونتەوە قەناعەتەی تەماشاکەی کاکە هەڵبژاردنەکەش یعنی تەماشاکە هەر هیچ استفادەی نەبوو یعنی دڵی ئێمە ئاوی نەخواردەوە گۆڕانکاریەکە دروست نەبوو کە بڵین کاکە تۆزێکمان بەرەو پێشەوە بە هۆکاری ئەمە چییە کە هەرچیت کرد و جار لە دوای جار چونکە ئەم بەدیلانەی کە تەرح ئەکرێن بۆ ئێمە هەر ئەوانن کە لەسەر سوڵتەکەن تەرحی دەکەن ینی کۆمەلگا خۆی تەرحی ئەمەی نەکردووە کە بڵێ کاکە وەرە با بە هەڵبژاردن بکەین یاری من بەدیلەکە دابنێم هەر خۆی تەرحی کردووە هەر خۆشی لەبەرەوەی کە ماوەیەکی زۆرە ماوەتەوە یعنی ماوەیەکی زۆر ماوەتە هەموو کایەکانی گرتووە هەموو کەلێنەکان و جادەکان و هەموو کنکولابەرەکانی هەمووی گرتووە وات لێ ئەکا کە ئیتر تۆ مەسەلەن ئەگەر هەر لە هەر ڕێیەکەوە بۆی هات هەر هی خۆیەتی هەر ئەو تەماشاکەی هەرچی دەکەی ئەو هەروا لە شوێنی خۆیەتی هەر هیچ استفادەی نییە هەچی دەنگەدەی هەر خۆی ئەیباتەوە ناچی هەر خۆی ئەیباتەوە یعنی خۆشی نەیباتەوە وای لێ کراوە یعنی شێلراوە ئەگەر لە سەدا سەدیش خۆی نەیباتەوە تەماشاکە هیچ فەرق بە حاڵ و وەزعی تۆ ناکا جارێک تۆزێک کۆمەڵگا باتە پێشەوە یعنی ئەم بێ هیواییە وای لێ هاتووە ئێستا ئیتر خەریکە کۆمەڵگا وتم دەستیشی لە خۆی شۆریوە بە کورتیەکەی جا ئەمە حاڵەتەکەیە. زۆر باش مامۆستا پێت وانیە کۆمەڵگای ئێستاکە ئێمەی تێدایە کار لەسەر متبوون مردنی بیروباوەڕمان دەکەن کە بۆی کە بێ هیوا بین بۆ نمونە بە بەراورد بە کۆمەڵگاکانی ڕابردوو بۆ نمونە سەردەمانێکە حزبی بەعس حوکمڕانی کۆمەڵگای کردووە پێشمەرگە لە شاخەوە هیوای وای هەبووە کە ڕۆژێک یەت ئەمە کۆتایی پێ دێت و ئەمان حوکمڕانە بن و ئەمان دێنە سەر دەسەڵات بەڵام لە ئێستادا گەنجان کۆمەڵگا بە تەواتی بێ هیوا بوو لە هەموو ئەو کایانەی کە تێیدا دەژیت. دەست خۆش بێ مەسەلەن یەکێک لەو شتێک کە هەمیشە کۆمەڵگە بەدەستیانە ستەمێکە کە بەرامبەری ئەکرێ بۆ نمونە کە ئەگەر دیوە ئابووریەکەشی دیسان باسکەین وەختێک من بزانم هینە ئابووریەکان بە یەکسانی دابەش ناکرێن بە عدالت دابەش ناکرێن ینی پشکی من دیار نییە ئیتر منیش ئینتیمام نییە بووی ینی من ئەگەر بزانم. عەدالەت لە شوێنێکا کە نەبوو، دادپەروەری نەبوو لە شوێنێکا بە تایبەت بۆ دیوە ئابوورییەکەی ئینتیما ئەکوژێ، ئەمە دوو هاوکێشەیە کە بەیەکەوەن ئەمانە. یانی هەر وەختێک زانیت لە شوێنێکا ئینتیما نەماوە، ئێستا بۆ نموونە بڵێ کاکە خەڵکینە چەند کەس بۆ کورد و کوردستان خۆی ئەدا بۆ کوشت؟ مەسەلەن ئەگەر دوژمن بێت چەند کەسە؟ ڕێژەکەی چەنە مەسەن بۆ ئەوەی کە ناڕازیە سەبەب چیە ناڕازیە چونکە هەست بە نادادپەروەریەک ئەکا ئینتیمای بۆی نیە وەختێک کە بۆ من نەبوو دەڵێ ئادەی کێ لێی خواردەوە بڕوا با بڵێن بیشی کا ئەم ئەمەی کە جەنابت باست کرد ئێمە با بڵێن ئەم بە بنگەست گەیشتنەمان بەشێکی کە لە وڵاتانی ترا کە کەمترە لەبەرەوەی زوو زوو ئەگۆڕێ یعنی ئێمە گەر کاتی خۆی بۆ نمونە وڵاتی خۆمان باسکەین نەوەدەکان کاتێک 91 هاتوونتە سەر سوڵتە ئەگەر لە دوای چوار ساڵ بگۆڕابان کە باش هێشتا جێپی خۆیان قایم نەکردووە و نەیانتوانیوە هەموو جادە و کون و کەلەبەرەکانمان لێ بگرن ئەگەر ئەو کاتە هێزێک، کۆمەڵگە هێندە هۆشیار و بەهێز بوایە بیتوانیبایە گۆڕانکاریەکە بکا و بیگۆڕێت هەر چوار ساڵ جارێک بۆ نمونە ئەو سیستەمێک هەر خۆیان داناوە وەکو ئەوان ئەبوو تۆزێک ئەمەلێک هەبوو بەس وەختێک کە ئیتر پێی داکوتا و زۆری پێچوو ئیتر ئەبێ یانی وای لێ هاتوو تۆ چاوەڕێی شەیئێکی خارجی دەکەی دەستێک دەکەی یانی تۆ بێتاقەت بووی لەوەی کە خۆتی بۆ ماندوو بکەیت بەتەماش نیت خۆتی بۆ ماندوو بکەی پێت وایە تاکی ئێستا وای لێهاتووە ئەرزشی ئەوەی نییە من خۆمی بۆ هیلاک بکەم یەکێک بێت با ئەگەر هات لای دا ئەوە منش دێمە پێشەوە و بەس بزانم وایە یا وانە یانی تەماشاکەی دەلێ هیچ سیقەم نییە هەتا بە چاوی خۆم نەیبینم شتەکە ئاوا گەیشتە ئەو حاڵەتە ئەجا بۆیە تاکە کەش لە سەروی با بڵێن لە خوار کۆمەڵکە و کۆمەڵگە بە گشتیەکە بێهیوا بۆ لەبەرەوەی هێلکەکانی کەوتنە یەک سەبەتەوە، ئەو سەبەتەش بە دەستی کەسێکەوەیە کە ئەم بەتەمایە بیگۆڕێت. سەیرکە مامۆستا جەمال، دەیان گەنج هەن لە تۆڕە کۆمەڵایەتییەکان ئەگەر ڕووبەڕووش نەیانناسین سەیری دەکەین گەنجێکی هوشیار، جواننووس، یانی جوان بیر دەکاتەوە، زیرەکە، ڕەنگە خاوەن بڕوانامە و ئەمانە بێت، چاوەڕێ ئەکا زۆر جار پەرلەمانتارێک بە تاک گۆڕانکاری بۆ بکا، هێندەی ئەو شارەزا نییە لە کاروباری ژیان و حوکمڕانی و ئەمانە. واتە بە جۆرێکی دیکە بۆچی زۆرینەیەک کە تەنانەت بەشداری دەنگدان ناکەن لە کۆمەڵگا چاوەڕێ ئەکەن لایەنێکی سیاسی یا پێنج پەرلەمانتار یا دە پەرلەمانتار بێن ئەم هاوکێشەیە کە سی ساڵە بەسەرێکا تێکچووە بۆیان ڕاست کەنەوە؟ ئیتر ئەوەیە وزەکەی هەموو کوژراوە یانی خۆ کۆمەڵگە کێیە؟ ئەو هێزەیە کە لە لای منە و لای تۆیە و لای ئەوانی ترە وەختێک کە ئەم هێزانە ئەم وزانە دابەش بوون و پەرت بوون و وزەکەشی تیا زەعیف کراوە لاواز بووم یانی وات لێ دێ ئۆتۆماتیکیەن دەڵێی من ئامادە نیم خۆمی بۆ ماندوو بکەم و باج بدەم هەتاوەکو نەیبینم بە چاوی خۆم جا طبعا بەشێکی جوابی پرسیارەکەی کاک ئەوەی پێشتری ئەم حاڵەتی کە زمانی خۆی بەعس هەبوو ئەوەی کە ئێستا هەیە بۆ ئەو گۆڕانکاریەکەی ئەو هی زەمانی بەعس ئاسانتر بوو کە بەسەر بەعسا بێت لەبەرەوەی سەربازێک جوندیەک ئەفسەرێک کە لە جنوبەوە هات کەسێک لە خوارەوە ئەهات ستەمێکی کرد ستەمەکەی ئەم لەم کۆمەڵگەیی ئێمە ستونی بوو داپڵۆسێنەر بوو دای دەکوتا بەس ئێستا ستەمەکەمان ئاسۆییە یەعنی لە کێ ئەدەی ئاوا ئەکەی خزمێکتە ئاوا ئەکەی دراوسێیەکتە ئاوا ئەکەی هەمووی هاوزمان و هاوفکر و کەسە نزیکانی خۆتە بۆیە یەعنی ئەگەر ستونیەکەمان دەرکرد خۆی ئەڕوا و دوورەکەوێتەوە لێت ئەی ئەم بۆ کوێ بڕوا خۆ ئەم هی ئێرەیە ئەم لێرەیە ستەمەکەی ئەو ستونی بوو ئاسانتر بوو لادان لەسەری خۆت لەسەر خۆتی لادەی هی ئێستا ئاسۆییە و زۆریشە پانتاییەکە هەموو دەروبەری پانتایی کۆمەڵگای گرتوتەوە چی لێ ئەکەی کوێوە بڕوا یانی ئەگەر ئێستا بە جدی بڵێی کاکە ئێستا ئەوەندە بێ هیوا و خەڵک بێ بەزەی و بێ ڕەحمیش بووە تەماشاکەی پێی ئاساییە بڵێ کاکە هەر هەموو فڵانە حزبی سیاسی هەموو ڕاماڵن و هەمووی با بڕوا ئەخر هەمووی بڕوا خزم و کەسی خۆتی تێدایە دراوسەکەتی تێدایە برادەرەکەتی تێدایە خۆ ناکرێ ئەوە بۆیە ستەمەکەی ئەم خەسترە قورستریشە یانی زەحمەتترە ئیتر ئەم وعیەی کە ئەمیش باسەکرێ ئەم هۆشیاریە بۆ نییە بەو شێوازەیە ئێ ئەو لە ئەساسا وەک وتم هاتووە دەستکاری گۆڕاوە کۆمەڵاتەکانی کردووە هاتوو دەستکاری بیرکردنەوەی ئەمە نایەڵێت تۆ وەکو پێویست بیرکەیتەوە جارێ مەشغوڵت ئەکا سەرقاڵت دەکا بە شتێکەوە لە دۆڵێکا سەرقاڵت دەکا ها دەڵێت تۆ خەریکی ئا ئەمە بە وەک بڵێی چۆن دایک باوکێک با بڵێن کەسێک کە لە ماڵەوە کۆمەڵێک ئەلعاب ئەهێنێ بۆ مناڵەکانی ئەڵێ ئەلێرە تۆ خەریک بە با من گوێ لەو هەواڵانە بگرم ئەیباتە دۆڵێک ئەیباتە ژوورێکی تر مەشغوڵی ئەمە بە با من ئاگام لەو شتە بێت. یانی دەسەڵاتیش خەڵکی ئابا خەڵکی خستوەتە دۆڵێکەوە مەشغوڵ کە سەرقاڵی کە ئەو خەریکی ئیشەکەی خۆیەتی و لە بازاری خۆی نەکەوتووە. زۆر باشە مامۆستا بەڕای تۆ چی بکرێ بۆی کە هیوا بگەڕێتەوە بۆ کۆمەڵگا واتە ئەو ڕێگایانە چین کە جێبەجێ بکرن بۆی هەموو کۆمەڵگا هیوایەکی بەبەرا بێتەوە و هیواش دەبێتە هۆی خۆشبەختی بۆ کۆمەڵگە جیاواز لەوەی کە بیر لە هەڵبژاردن و چاوەڕێی دەستی حزبی سیاسی و ئەمانە بکرێت. پێش هەموو شتێک گرنگی بێهیواییەکە مهمە مەسەلەن حتا ئیبلیسیش بەهێزترین چەکی بێهیواکردنە ینی کەسەکەت کە بێهیوا و نائومێد کرد ها ئەڕۆ پەنا ئەبا بەر خۆکوشتن خۆ لەناوبردن ئەمە گەیشتە تا زۆر ئەو بێهیوایە کە ڕوویە لە مێشکمان هەر ئەوە ڕوویە ئەوەی کە ئەوەیەتە پێشەوە کە خۆت لە مێشکتا دانا بۆ نەو شتە جێبەجێ نابێ و ناکرێ دوجار ئەوەش جێبەجێ مەبەستم بەهێزترین چەکی ئیبلیسە بۆ تاکێک یعنی وای لێ کردی ئەی ئەرکەکە ئەرکی کێ و چی بکرێ لە ئێستا بەڕئی من جایتر ئەکرێ مەسەلەن شتی باشتریش هەبێ خەڵکێک تەرحێکی باشتری هەبێت نخبەی سیاسی و ڕۆژ نخبەی عفوەن فکری نخبەی ڕۆشنبیری کۆمەڵگە کەسە عاقڵەکانی کۆمەڵگە ئەمان جارێکی تر ئاوڕ بدەنەوە کۆمەڵگا دروست بکەنەوە بەها کۆمەڵایەتیەکان و گۆڕاوە کۆمەڵاتیەکان بنیات بنێنەوە بۆ نمونە نوخبە ئاینیەکەمان نوخبە ڕۆشنبیرەکەمان نوخبە فکریەکەمان جارێکی تر نۆرمە کۆمەڵایەتیەکان بەها کۆمەڵایەتیەکان یعنی دروست بکەنەوە کۆمەلگا ئابەمانە دروستە بێتەوە کۆمەلگا بۆ دروست نەبێتەوە بڵێم ئادەی پەرلەمان و حکوومەتم هەیە یان نا پەرلەمان حکوومەتیش لە بنەڕەتیشەوە نەبێ کۆمەلگا هەر هەیە بەڵام کۆمەڵگا نەبێت ئەمانە نین. بۆیە ئەگەر ئەگەر بتەوێت کۆمەڵگاکە هیوای بۆ دروست بکرێتەوە دەبێت ئیش لەسەر ئەوە بکەی ئەم بەها کۆمەڵایەتیانە زیندوو بکرێنەوە ئێستا جیلەکە یەکەم ئەڵێت کاکە خەڵکێکی بەس خەریکی هەزەلیاتە ڕێزی نەماوە یعنی هی بەها بۆ هیچ شتێک قیمەتی بۆ هیچ شتێک دانەناوە هیچ دانانێت یعنی قیمەتی هیچ شتێک نەماوە ئەی ئەمانە ئەبێ دروست بکرێنەوە، ئەبێ نوخبە فکری و ڕۆشنبیرەکە، نوخبە ئاینیەکە بە دەرەجەی یەکەمیش بێت کە تەبعەن هەوڵیان داوە، ئەمانیش دژی ئەم یانی دژی ئەم نوخبانەن کە خەریکی دروستکردنی ئەمانەن. ئەوە با ئەوەش وازح بێ بۆ ئەوەی خۆی بەردەوام بێت، چونکە ئەگەر تۆ کاتێک کە کۆمەڵگاکەت دروست کردەوە لەسەر ئەو بەها و گۆڕاوە کۆمەڵایەتیانە و ئەو نۆرمە کۆمەڵایەتیانە هەمووت دروست کردەوە و هەمووت بنیاد نایەوە جارێکی تر کۆمەڵگەت دروست کردەوە و ئەمەلێکی هەبوو ئیتر ئەکرێ ئیشی لەسەر بکەی جا ئیتر ئەمەش بەڕاستی ئەوێ نخ ئیشی ئەوانە ئەکرێ گوێ لەوان بگیرێ کە کۆمەڵگا ئەتوانی گوێ لەوان بگرێ کۆمەڵگە جارێکی تاق ئێستا تاقەتی نییە گوێ لە هین بگرێ گوێ لە نوخبە سیاسی و ئابووریەکە بگرێ بەڵێ ئا ئەمەت بۆ ئەکەم. بێ هیواش بە ئەونە بەڵێنی یاوە جێبەجێ نەکراوە. جار بە جار یانی هەر کەسێک ئێستا خۆ مشکیلەی گرفتی سەرەکی ئەمەیە یعنی هەموو هیوایەکە بەسراوە بە حکوومەتەوە ئێ ئەمە ئەم نوخبەیە ئەمە هەڵەکەی بۆ کردوێتی بۆ هەموویت بەست بەمەوە چونکە جار لە دوای جار ئێستا با بڵێن کابینە لە دوای کابینە هێندەی تر قوڵتر دەبێتەوە بینمان زۆرتر دەبێ بێهیوایەکەش قوڵتر ئەبێتەوە لەبەرئەوەی هەڵەکە لێرە بوو کە ئەو هیوا و بێ هیواییان ئەو هیوایان بەستەوە بە حکوومەتەوە. ئێستا بێ هیوایی کەیان بۆ زیاتریش نەدانی مووچەیە هەمیشە خەڵک بیر لایەوە کە مووچە بدرێت بەڵام هەر بێ هیوایە بەیانی ئەمڕۆیان پێ وا ئەکات تۆ کورت بیرکەیتەوە خۆ تەبیعەتی بەشەریش وایە ئێستا من ئەگەر یەکەم جار زۆر زۆر برسیم بێ پەنا بۆ ئاوە بم ئەگەر بۆ نانە بەم یان بۆ ئاوە بم ئەگەر برسیم بێ بەتەمام بچم بخەوم یان یا تەبعەن پێداویستە سەرەکیەکانت چییە یەکەم جار چی هاوارێزن دەست بۆ ئەوە بی ئەمیش لەوری کە تۆ کورت بیرکەیتەوە ئەگینا بۆ نمونە 2011 دروشمەکان و داواکاریەکان چی بوون ئێستا دروشم و داواکاریەکان چین ئەوەندە بێ هیوا بووین. زۆر باشە زۆر سپاس بۆ مامۆستا جەمال محەممەد توێژەری کۆمەڵایەتی سپاس کە میوانی بەرنامەکەمان زۆر سپاس دەکەم سپاس. بەڵێ بینەرانی ئازیز دەچین لای ناوبڕێک و دەگەڕێنەوە لات. مانگێکی ئاب لە هەموو ساڵێکدا ڕێکخراوی تەندروستی جیهانی بە هاوکاری چەند ڕێکخراوێکی دیکە هانی دایکان دەدات کە شیری خۆیان بدەن بە منداڵەکانیاندا بەهۆی ئەو سوودە زۆرەی کە لە شیری دایکاندا هەیە. بۆ قسەکردنە سەر سوودەکانی شیری دایک ئەمڕۆ میوانێکمان لە هەولێرە ئامادەی زۆر بەڕێز دکتۆر سۆران سابیر پسپۆری نەخۆشیەکانی منداڵان و منداڵە تازە لەدایکبووەکان. کاک دکتۆر سڵاوی خوات لێبێت سوپاس کە میوانی بەرنامەکەمان بووی. سڵاوی خوای گەورە لە ئێوە و لە بینەرانی خۆشەویستی کەناڵی پەیام. زۆر سپاس کاک دکتۆر، دەمەوێت سەرەتا باس لە پێکهاتەی شیری دایکمان بۆ بکەی و ئەو جیاوازیە چیە کە لە شیری دایکدا هەیە و لە شیری قوتودا نیە و هەروەها سوودەکانی چین؟ بەڵێ زۆر سپاستان دەکەم دەست خۆش بی. وەکو ئامێژەت پێ کرد سەرەتای هەموو هەموو ساڵێک سەرەتای مانگی هەشت، یەک تا هەفتی هەشتی هەموو ساڵێک، ڕێکخراوی تەندروستی جیهانی و ڕێکخراوەکانی تری تەندروستی وەکو دەزگا ئەکادیمیا ئەکادیمیای ئەمریکی و ئەکادیمیای ئەوڕوپی و ئەکادیمیای پزیشکەکانی تر ئەو بۆنەیان داناوە تێدا ڕێکخرا سمینار و کۆڕ و ئاهەنگ دەگێڕن بە بۆنەی شیردانی سروشتی بۆ ئەوەی زۆرترین زانیاری بگەینە دایکان، هۆشیاری بگەینە داکان بۆ ئەوەی هانیان بدەن بۆ شیردانی سروشتی. ئەوەش بە مەبەستی ئەوەیە چونکە شیری دایک زۆر زۆر گرینگە و گرینجەشی زۆری هەیە بۆ تەندروستی دایکەکە و بە هەمان شێوەش بۆ کۆرپەلەکە. ئەوە بەسە بکە ئێمە بزانین شیری دایک شیرێکە زۆر زۆر دەوڵەمەندە بە هەموو خۆراکەکان هاوسەنگە بێ هیچ کەم و کوڕیەکە هیچ لە هیچ ڕوەکەوە کەم و کوڕی تێدا نییە یعنی ئەگەر بەراوردی بکەی لەگەڵ شیری قوتوو شیری قوتوو سەدان مادەی تێدا نییە کە لە شیری دایک هەیە بە تایبەتی هەندێک تەنی زیندوو تێدایە شیری دایک شیرێکی زیندووە لە دایک ڕاستەوخۆ بۆ منداڵەکە دەڕوات کە هەموو ماددە خۆراکیەکان لە کاربۆیدرات و چەوری و پرۆتین و کانزاکان و ڤیتامینەکانی بە شێوەیەکی هاوسەنگ بەبێ کەموکوڕی تێدایە و دەوڵەمەندترین خۆراکە کە تەواوترین و perfect ترین خۆراکە کە لە سەرەتای تەمەنی بدرێتە منداڵ بێ ئەوەی هیچ کێشەیەک لۆ دروست کا و بە شێوەیەکی تەندروست منداڵەکە گەشە بکا هەم لە ڕووی جەستەیی و هەم لە ڕووی عەقڵی و لە هەموو ڕووەکانەوە گەشەیەکی تەندروست و ڕێکوپێک بکاتن. شیری دایک ئیستفادەی زۆر زۆری هەیە لۆ منداڵەکە لۆ دایکەکە و هەروەها دواجار بۆ هەموو کۆمەڵگاش چونکە ئەگەر دایک شیری خۆی دا منداڵەکەی ئەو جگە لەوەی کە خۆی ئیستفادەیەکی زۆر لێ دەکا و منداڵەکەی ئیستفادەیەکی زۆر لێ دەکا دواجار ئەمە منداڵێکی تەندروست پێشکەش بە کۆمەڵگا دەکەین ئەو کۆمەڵگایە کە ئەو منداڵی تێدا ئیستفادەیەک دەکاتن و ئەگەر بێنە سەر ئیستفادەکان یەکەم با باسی سوود و قازانجەکانی بکەین ئی شیری دایک بۆ منداڵ بێگومان شیری دایک کۆمەڵێک سوودی زۆر زۆری هەیە بۆ منداڵەکە لەوانەش ئەمە دەزانین کە شیری دایک سەتای هەفتەی یەکەم پێی دەڵێن ژەک کە ئەوە لە شیری قوتودا نییە شیری قوتو یەک جۆرە لە یەکەم ڕۆژی کە شیری دەدەی هەتا شەش مانگی دوایش کە دەگۆڕن لە ڕۆقم یەک پێکهاتەیە نە تامی دەگۆڕێ نە هیچ گۆڕانکارێک بەڵام لە شیری دایک وانە شیری دایک بە بەپێی لە هەفتەی یەکەم پێ دەڵێن ژەک کە دەوڵەمەندە بە پرۆتین و دەوڵەمەندە بە کۆمەڵێک دژەتەن و مادەی زیندوو کە بەرگری منداڵەکە بەهێز دەکا منداڵەکە وا دەکە کەمتر لە هەفتەی یەکەم دووچاری نەخۆشیەکان و ئیلتیاباتەکان بێ چونکە هەفتەی یەکەم زۆر زۆر گرینگە بۆ منداڵ چونکە زۆربەی جار ئەگەر منداڵ لە ماوەی هەفتەی یەکەم تووشی نەخۆشی ئیلتیابەکان بێت زۆر بەگران لەسەری دەوەستێ و زۆر لەوانەیە دووچاری مردنیش ببێتن لۆیە ئەو ژەکە زۆر زۆر گرینجێکی تایبەتی هەیە پێویستە لەسەر دایکان منداڵەکانیان لێ بێبەش نەکەن ئەگەر کۆمپانیایەکی شیر بێوێ ژەک دروستکا بە دەیان قاتی شیری ئاسایی لەسەری دەوەستێ بۆیە هەتا ئێستا نەتوانراوە شیری ژەک دروست بکرێتن و یان پێکهاتەکانی کە لە شیری ژەکدا هەیە دروست بکرێتن بۆیە ژەک گرنگی زۆر زۆری هەیە یەک لەوانە کە باسمان کرد بەرگری منداڵ بەهێز دەکاتن لۆیە هیوادارم دایکان ئەو ژەکە بدەنە منداڵەکانیەوە لێ بێ بەش نەکەن چونکە لەناو خەڵکیدا باوە زۆر جار دەڵێن ژەک زۆر مایتەوە لە ناو سینجی دایکی لۆ ڕەنگی وا گۆڕا کۆمەڵێک خورافیات هەیە وا دەکەن کە شیری ژەک دەربین و بڕێژن یان نەیدەنە منداڵەکەی ئەوە بیرکردنەوەیەکی زۆر هەڵەیە پێویستە دایکان ئاگاداری بن و بەو بیرکردنەوانە خۆیان سەرقاڵ نەکەن بەڵکو شیرەکەی بدەنە منداڵی هەتا بەو شیرە دەوترێت شیری زێڕین یعنی گرینگەکەی ئەوەندە زۆرە شیرەکەیت کە زۆر زۆر گرینگترە لە شیری ئاسایی ئەوە یەک لە ئیسفادەکانی شیری ژەک ژیری شەک بە هەمان شێوە دەبێتە هۆی ئەوەی منداڵ لە سەرەتای تەمەنی پیسایەکی لینج لە ناو ڕیخەڵۆکەکانی هەیە دەبێتە هۆی دەربازبوون لەو پیساییە کە هەندێک لینجە و بە زەحمەت منداڵ لێی دەرباز دەبێ ئەگەر شیری قوتووی بدەیە یان شیری ئەوە بۆ بۆی تووشی قەبزی و کێشەکانی ڕیخۆڵە نەبێ وا باشترە شیرەژەکە زوو بدرێتە منداڵی ئەوە یەک لە سوودەکانی تر وە هەروەها کۆئەندامی هەناس هەرس گەدە و ڕیخۆڵەکان بەهێز دەکاتن و لە داهاتوو کەمتر تووشی سکچوو ڕشانەوە دەبێتن. و هەروەها پڕە لە خۆراک و شیری ژەک بەخۆی بڕەکەی کەمیەکەی زۆر کەمە بەڵام بە بەراورد بڕێکی زۆر تاقە و وزەی تێدایە ئەوەش وا دەکات منداڵ بە خواردنی کەمێکی تێر بخوا هەندێک جار دایکان بە هەڵەدا دەچن لەو خاڵە وازان کە ئەو شیرەژەکە کەمە بەشی ناکە بەڵام ئەو شیرەژەکە چەند ئەگەر یەک سیسی بخوا بالمقابلی چەندان سیسی شیرەکەی ترە بۆیە لەوەیدا دایکان تووشی نیگەرانی دەبن پێویست بە نیگەرانی ناکات چونکە خۆی ئەو شیرە وایە بڕێکی کەم وزەیەکی زۆری تێدایە پێویستە هەر بەردەوام بن لەسەری هەر لە دوای لە دایک بوون ئەو شیرە بدەن هەتاکو تەواو دەبێ و شیرەکە دەگۆڕێ بۆ شیرێکی تر اینجا بێنە سەر ئەوەی کە شیرەکەی تر ئیسفادەی با بڵێن لە هەفتەی دووەم کە شیرەکە دەگۆڕێ شیرێکی ئاسایی ئەو شیرەش بە هەمان شێوە گرنگی تایبەتی زۆر زۆرە شیری دایک لە هەموو ڕوەکەوە هاوسەنگە بێ کەم و کوڕیە هیچ خۆراکێک یانی تۆ ئەگە بتەوێ خۆراکێکی زۆر زۆر باش پێشکەشی منداڵەکەت بکەی و شتێکی دیارێکی گرانبەها پێشکەشی منداڵەکەت بکەی باشترین شت ئەوەیە شیری خۆتی پێ بدەی بەردەوامیش بی لەسەری چونکە هیچ کەم و کوڕێکی تێدانە لە ڤیتامینەکان لە پرۆتینەکان لە کانزاکان هەمووی بە تەواوی و بە هاوسەنگی تێدایە نە دەبێتە هۆی ئەوەی کە منداڵەکە تووشی نەقس ببێ نە دەبێتە هۆی ئەوەی کەوا زیادەیەکی تێدا هەبێت تووشی ژەهراوی بوون یان کێشەیەک ببێتن. هەروەها ئەو شیرە کەمتر منداڵ تووشی غازات و قەبزی و ئیسهالی و کێشەکانی کۆئەندامی هەرس دەکات چونکە شیری دایک ئاسانە بۆ هەرسکردن و ئاسانە بۆ مژین لۆش ئەگەر دایکان دەیانەوێت کەمتر منداڵەکانیان تووشی گریان و ناڕەحەتی و قەبزی و کۆمەڵێک مەشاکلی کۆئەندامی هەرس ببێتەوە پێویستە شیری خۆیان پێشکەشی منداڵەکانیان بکەن، بەمەش دایکەکەش ئاسوودەتر دەبێت و منداڵەکەش ئارامتر و لەسەرخۆتر و بێ کێشەتر دەبێتن. یەکێک لە سوودەکانی ئێمە هەمووان لەو ڕۆژگارەدا خەریکی ئەوەینە مەناعەی خۆمان بەرزکەینەوە، بەرگری خۆمان بەرزکەینەوە. شیری دایک باشترین شتە بۆ ئەوەی بەرگری منداڵی بەهێز بکاتن چونکە کۆمەڵێک دژەتەن و مادەی تێدایە خڕۆکە سپیەکانی تێدایە کە لە دایکەوە بۆی دەگوازرێتەوە لۆش شیری ژەک بە یەکەم پێکوتە دادەنرێت کە منداڵ وەری بگرێتن ئەمە هەمومان منداڵمان هەیە و پێکوتەشی هەیە با بڵێن مانگانە یان دوو مانگ جارێک دەیبێن بۆ کوتین ئەو شیری کە دایک دەیداتێ بە یەکەم پێکوتە دادەنرێت چونکە ئەو ڤایرۆسانەی کە دایکە لە ڕابردوودا تووشی بووە مەناعەی پەیا کردووە ئەو مەناعە بۆ منداڵەکە دەگوازرێتەوە بۆیە منداڵەکە کەمتر دووچاری نەخۆشیەکانی هەوکردن دەبێتەوە هەوکردنی گوێ هەوکردنی ڕیخۆڵەکە هەوکردنی کۆئەندامی هەناسە هەوکردنی سیەکان هەکردنی پەردەی گوێ پەردەی مێشک عەفوەن ئەو هەوکردنانە هەمووی بە ڕێژەی 50% نزیکەی کەم دەبێتەوە بەمەش ڕێژەی ئەوەی کە منداڵ بچێتە نەخۆشخانە و بخەوێندرێ و هەروە کەمتریش تووشی مردن دەبێتەوە چونکە ئەمە هەمومان دەزانین ساڵانە چەندان منداڵ بەهۆی سکچوون و بەهۆی هەناسە تەنگیەوە بەهۆی هەوکردنی کۆئەندامی هەناسەوە گیان لەدەستدەدەن یانی دوو هۆکاری گەورەی مردنی منداڵان لە جیهان و بە تایبەتیش لە کوردستانی خۆمان ئێمە لە نەخۆشخانەکان دەبین مردنی منداڵان بەهۆی هەوکردنی کۆئەندامی هەناسە و هەوکردنی ڕیخۆڵەکانە ئەو شیری دایک دەبێتە هۆی کەمکردنەوەی ڕێژەی مردنی منداڵان بۆیە دایکان ئەگەر دەیانەوێت کەمتر دووچاری کێشەکانی سکچوون و هەوکردنەکان بنەوە پێویستە شیری خۆیان بدەنە منداڵەکانیان. زۆر باشە کاک دکتۆر ئاماژەت بەوە کرد کە شیری دایک هۆکارێکی باشە بۆ بەرگری جەستەی منداڵەکە بەڵام ئایا زۆر جار دەبیستین کاتێک کە دایکێک شیر دەداتە منداڵەکەی بە جۆرە لە جۆرەکان دەبێت زیاتر خزمەتی خۆشی بکات لەبەرئەوەی کە تووشی بێهێزی دەبێ، دەبێ خواردنی باش بخوا، زوو برسی دەبێ، ئەم حاڵەتانەی بەسەردا دێ هیچ کاریگەرییەک دروست دەکا لەسەر بەرگری لەشی دایکەکە لەوەی کە بە پێدانی شیر ڕەنگە بەرگری لەشی دایکەکەش کەم ببێتەوە یاخود نا هیچ گۆڕانکارییەکی بەسەردا نایەت؟ بەڵێ ئەوە بۆچوونێکی هەڵەیە ئەگەر ئەگەر بڵێین بە پێدانی شیر بەرگری لەشی دایک کەم دەبێتەوە بەڵکو بە پێچەوانەوە کۆمەڵێک سوودی زۆر زۆری هەیە بۆ دایکەکەش یعنی ئەو ئەتو ئەو شیرەی دەدەیە منداڵەکەت. جگە لەوەی لە ڕووی سۆز و خۆشەویستی و پەیوەندێکی توند و تۆڵ لە نێوان خۆت و منداڵەکە دروست دەکەیت چونکە جیاوازی زۆرە تو مەمە شیرێکی بگریەوە لۆ منداڵەکەی جار جار بە خۆت بیدێ جار جار بابی بیداتێ جار جار دایکت بیداتێ یان جار جار خوشکەکەی گەورەکەی یان یەکێک بیداتێ لەوەی کە تو منداڵەکەت بە باوەش دەگری و ڕاستەوخۆ شیرەکەی خۆتی دەدێ و زیاتر لە معاناتی منداڵەکەت دەگەی ئەو منداڵە لە باوەشتە نزیکترە لە تۆ نزیکترە لە ڕۆحت ئەتۆ ئەو شیرەی دەدەی ڕاستەوخۆ لۆ دەچی زیاتر لە منداڵەکەت نزیکی دەزانیت چ پێویستێکی هەیە چی نییە و ینی هەر کێشەیەکی هەبێت لەوانەیە زووتر هەست پێ بکەیت و منداڵەکە سۆز و خۆشەویستی لۆ تو دەگوازێتەوە ئەتوو زیاتر هەست بە مرتاحی دەکەی ئەوەش سترێس کەم دەکاتەوە بالعکس مەناعی زۆر زۆر بەرز دەکاتەوە لەوەی کە بڵێن مەناعی کەم دەکات بە هیچ شێوەیەک بەرگری لەشی دایک کەم ناکات تەنها ئەوە نەبێت ئەگەر من دایکەکە لە هەندێ ناوچە بە بۆ بۆ نمونە لە وڵاتە ئەفریقیەکان دەبینین کە دایکان زۆر برسینە تووشی بەدخۆراکی بوونە لەو حاڵەتانە لەوانەیە دایکە شیری نەبێ لەوانەیە تەسیری جانبی هەبی لەسەری ئەگەر شیری خۆی بداتە منداڵی ئەگەر نا لە وڵاتێکی وەکی وڵاتی مە کە وڵاتی کوردستان الحمدلله تاڕادەیەک ئێستا بارودۆخمان خراپە بەڵام بە شێوەیەکی گشتی بارودۆخ باشە دایکان دەتوان شیری خۆیان بدەن و هیچ کاریگەری خراپی نیە بەڵکو بە پێچەوانەوە یەک لە کاریگەری هەرە باشەکانیش ئەوەیە دەمەوێت باسی بکەم لۆ دایکان ئەگەر دایکان دەیانەوێت ئەو وەزنە زۆرەی کە لە کاتی سکپڕی دووچاریان بوو نزیکەی دە کیلۆیەک زیاد دەکەن ئەگەر دەیانەوێت ئەو وەزنە دابەزێن دوای لە دایک بوونی منداڵەکە پێویستە شیری خۆیان بدەن چونکە کاریگەری زۆر زۆر زۆرە یعنی ئەگەر شیری خۆت دا منداڵی لەوانەیە لە خلالی چەند مانگێک ئەو وەزنە زۆرە داببەزێنی ئەوەش ڕێجیمێکی باشە ڕاضێ زۆر ینی مقابلی ڕاضە و ڕێجیم و ئەوانەیە تو وزەیەکی چکە زۆر دەدەی ئەو منداڵەی وزەیەکی زۆر لە خۆتەوە دەگوازرێتەوە منداڵ بۆ ئەو وەزنەیە کە زیاد کرد دادەبەزێت. زۆر باشە کاک دکتۆر ئەو خۆراکانەی کە دایکەکە دەیخوات تا چەند پەیوەندی بە شیرەکەوە دەبێت لە تام و لە ڕەنگ و لە لەوەی کە ئەو پرۆتینانەی کە لە شیرەکەیە بە هەمان ئەو خۆراکانە دەبێت کە دایکەکە دەیخوات؟ بەڵێ بەڵێ خۆراک زۆر زۆر کاریگەری زۆرە ئەو خواردنانەی دایکەکە دەیخوا لەسەر منداڵ یەک لە گرنجەکانی شیری دایک ئەوەیە تام و بۆنی دەگۆڕە بە گوێرەی ئەوەی کە دایک دەیخوات چکە سامە بەراوردی ئەوەی بکەن ئەوەش وا دەکا منداڵەکە کاتێک لە شەش مانجێت و خواردنی دەدەیێ باشتر تەقەبولی بکە باشتر با بڵێن ئەو خواردنانە وەربگری و هەزم بکە چونکە پێشتر ئەو دایکە خواردنی خواردیە بۆن و تامەکەی لە ڕێ شیرەکەی گوازراتەوە لەوە منداڵەکەی بەڵام منداڵێک شیری قوتوی خواردبی لە یەکەم مانگەوە تا شەش مانگی لەوێ خواردنی دەدەی ئەو شتانە هەموو لۆوی نوێیە بەڵام لۆ منداڵێک کە شیری دایکی خواردیە تاڕادەیەک پێشترێ هەستی بە تامەکەی کردیە هەستی بە بۆنەکەی کردیە چونکە ئەو دایکە ئەو شیر و ئەو ئەو خواردنانەی خواردیە کە ئێستاش منداڵەکە تەقدیم منداڵەکەی دەکاتن بەڵێ تەسیری زۆر زۆرە لۆش گرینگە دایک لە کاتی لە دایکبوونی منداڵەکەی لە کاتی شیرپێدان خواردنی باش بی ئەو خواردنانە بخوا کە پرۆتینی زۆر تێدایە ئەو خواردنانە بخوا کە شلەمەنی زۆر تێدایە یانی ئەگەر بمانەوێت بە نەوعی شتکە و پرسیارە یان ئەو ئەوەی ڕوون بکەینەوە ئەگەر دایک بێوێت شیری زیاد بکە یان وا بکە منداڵەکە تێر شیر بخواتن و ئەو خواردنە گرنگانە لۆ منداڵەکەی بچە وا باشە دایکەکە شلەمەنیشی زۆر بخواتن لە ئاو لە شیر و لە شەربەتی سروشتی هەروەها سەوزەیەکی زۆر بخوا میوەیەکی زۆر بخوا میوە باشەکان ئەو میوانەی کەوا ڤیتامینی زۆر تێدایە ئەو میوانەی کەوا ئاوی زۆر تێدایە وە هەروەها پرۆتینەکان زۆر بخوا ئەو مادانەی کە پرۆتین تێدایە وەکو پاقلەمەنیەکان وەکو گۆشت هەروەها دانەوێڵەکان وەکو ساوار و کونجی و گەنم و ئەوانە ئەوانە وا دەکات شیری دایکەکە زیاد ببێ و بۆ منداڵەکەش بچێ و ئیسفادەیش زۆر زۆر بە منداڵەکەی بگەینێ هەر بۆ زیادکردنی شیر چونکە یەکێک لە گرفتەکانی دایکان ئەوەیە دەڵێن شیرمان کەمە چۆن شیرمان زیاد بکەین ئەوە باسمان کرد کە خواردن دەورێکی کاریگەریی زۆر زۆری هەیە لەوەی کە شیری دایک زیاد بکات بە هەمان شێوە پشوو لە ڕووی دەروونی و لە ڕووی جەستەیەوە داکە پێویستی بە پشووەکی باش هەیە پیاوان دەبی لێرەدا باوکانی خۆشەویست یارمەتیدەری دایکان بن کە ئەوانیش پشووەک وەرگرن بۆ ئەوەی شیریان زیاد بێت بتوانن ئەو شیرە پێشکەشی منداڵەکانیان بکەن هەم لە ڕووی دەروونی هەم لە ڕووی جەستەییشەوە. هەروەها یەکێکی تر خاڵێکی تر بۆ زیادکردنی شیر گرینگە ئەویش ئەوەیە کە دایکان بە بەردەوامی شیرەکانیان بدەنە منداڵی ئەوە نییە با بڵێن ئێستا دایکان هەنا شەوان شیری قوتوو دەدەنە منداڵەکانی ئەوەش وا دەکات کاریگەری هەبی لەسەر کەمبوونەوەی شیر یان ڕۆژانە دوو جار شیری قوتوو دەدەنێ ئەگەر شیر بتەوێت زیاد بکات دەبی بە بەردەوامی شیرەکەی بدەیە چ لە ڕۆژ چ لە شەو و زوو زووش بیدەیێ لۆ ئەوەی بەردەوام چونکە ئەوە کردارێکی هۆرمۆنییە کاتێک ئەتوو. منداڵەکە شیری دەخوا هۆرمۆنەکان دەردەدرێن دووبارە شیر دروست دەبێتەوە لۆی بتەوێت شیر بە باشی دروست بێ دەبی بەردەوام شیرەکە بدەیە منداڵەکەی بەڵێ. زۆر باشە کاک دکتۆر دەمەوێ ئەمە بزانم لە ڕووی زانستیەوە زۆر جار دایکان بیانووی ئەوەیان هەیە کە شیر نادەنە منداڵەکان دەڵێن بە دەرەجەیەک دەڵێن شیریان تێدا نییە ئایا ڕێی تێدەچێ دایکێک شیری تێدا نەبێ یاخود هۆکارەکان ئەگەر هاتوو دایک شیری تێدا نەبوو چییە و زۆر جاریش بیانوویەکی تر کە دەیەننەوە منداڵەکە ناتوانێ ینی دەم بنێت بە مەمکی دایکیەوە بۆی کە شیرەکە بخوات ئەمە هۆکارەکەی بۆچی دەگەڕێتەوە و ئایا ئەمانە تا چەندە پاساوین بۆی کە دایک شیر نەداتە منداڵەکەی؟ بەڵێ دەست خۆشبی ئەوە خۆی چەند ڕێگریەک هەیە لەوەی کە دایک شیری نەداتە منداڵ. هەندێ ڕێگری هەنە زانستی و پزیشکینە با بڵێن دکتۆرەکە دەڵێ نابی شیرەکەت بدەیە منداڵەکەت هەندێک جاریش هەیە با بڵێن ئەوە وەکو جەنابت گوتت ئەوە پاساوێکە دایکان دەڵێن شیرمان کەمە ئەوانەی کە با بڵێن پزیشکینە چەند هۆکارێکی دەگمەن و کەمن وەکو ئەوەی کە منداڵەکە هەندێک نەخۆشی ئەنزیمی هەبی وەکو گالەکتۆسیمیا و هەندێک نەخۆشی زۆر دەگمەنن زۆر زۆر کەمە پزیشک بڕیار لەسەر دا کە ئەوە نابێت شیری دایکی بدرێت چونکە وەکو ژەهرێک وایە تووشی کێشەی دەکاتن بەڵام ئەوە وەکو گوتمان کەمە و پزیشک بڕیار لێدا هەندێک نەخۆشی شێ لە دایکان وەکو سیل و یان نەخۆش شێرپەنجە یان نەخۆشی با بڵێن ئایدز و کۆمەڵێک نەخۆشی وانە کە بە هەمان شێوە دایکە پزیشک ڕێگری لە دایک دەدا شیری خۆی بدات بۆی نەگوازرێتەوە ئەوانە بە شێوەیەکی با بڵێن ئەوانەی کە ڕێگری تەواون بەڵام کۆمەڵێک ڕێگریمان دێتە پێشی زۆرجار دایکان وا دەکەن شیرەکەی خۆیان نەدەنە منداڵەکان یەک لەوانەی باست کرد کەمی شیر بەڵێ زۆر جار دەبینی دایکەکە دەڵێ شیرم کەمە لە سەدا نەوەتی ئەوانەی دەڵێن شیرمان کەمە هەستکردنە حەقیقەت نییە ینی وا هەست دەکات شیری کەمە یان بەهۆی چەند نیشانەیە کە لە منداڵەکەی هەیە لۆ منە منداڵەکە هەر جاری لەسەر مەمشیرادە دەبینی منداڵەکە شیرەکەی دەمژی خۆی منداڵ تەبیعەتی وایە ئەگەر مەمەشی بدەیە دەمژی کە مەمە هیچ شیریش تێدا نیە هەر خۆی حەزی لێیە یانی بەو کردارەیە لۆ ئەوە ئەوە نیشانەی ئەوە نییە کە منداڵەکە برسیە کۆمەڵێک نیشانەمان هەیە کە منداڵ ئەگە برسی بێ ینی لۆ نمونە منداڵەکە دەست دەکات بە نوزە نوز و گریان ئەگەر شیرت نەدا تر گریانەکەی زیاد دەکات ئەوە وا دەبینی ماوەکەی خۆشی تەواو کرد دوو سەعات ئەوها بۆ شێوێ بەڵام شیری دایک وەی گوتمان سەدا نەوەت ئەوە هەستکردنە حەقیقەت نییە بەڵام دەگونجێ دایکی شیری کەم بێ وەکو باسمان کرد لە هەندێک شوێن دەبینی دایکەکە بەدخۆراکە دایکە زۆر زەعیف و لاوازە خۆراکی تەواو نییە لەوانەیە شیری کەم بێ ئەو ڕێگا چارانەشمان باس کرد کە شیری دایک زیاد دەکا لۆیە خۆرا خواردنی دەبێ باش بکا و پشوەکی باش بدا و بەردەوام شیر بدا تا شیرەکەی زیاد بکا لە هەندێک حاڵەتیشدا لەوانەیە دایکەکە سینگی بچووک بێتن بالفعل شیری کەم بێت لەو کاتانە ئەمە لەگەڵ ئەوەی داینە کە ئەو ڕێنمایانە جێبەجێ بکە بۆ زیادکردنی شیر لە هەمان کاتیش دەتوانێت شیری قوتوشی بداتێ ئەگەر بالفعل شیری کەم بوو زۆر باش پێویستە شیرەکەی خۆی هەر بەردەوام بێت لەوەی ئیستفادەکانی پێ بگا لە هەمان کاتدا دەتوانین شیری قوتوشی بداتێ. کاک دکتۆر حاڵەتێکی دیکە هەیە زۆر جار منداڵ لە پێش وادەی خۆی لە دایکە بێت ئەم منداڵە هێزی تیا نیە ئەو شیرەی دایکی بخوات ئەمە چی بکرێت بۆی بتوانێت کە شیری دایکی خۆی بخوات وە زۆر جار دایکان جۆرە ئامێرێک بەکار دێنن بۆ دەرهێنانی ئەو شیرە ئایا ئەوە زیانی دەبێت؟ زۆر جوانە هەندە منداڵ هەیە پێش وادەی خۆ لەدایک دەبی ئەوجا ئێستاکە کۆمپانیاکان هەڵساون بە دروستکردنی شیرێک بۆ ئەو منداڵانەی کە پێش وادەی خۆ لەدایک دەبن هەتا وەزنیان زیاد بکە سبحان الله خوای گەورە ئەو شیرەی ئەو نیعمەتەی دایتە دایک ئەو شیرە بە هەمان شێوە دروست دەبێت کە پرۆتینی زیاترە بۆیەش کۆمپانیاکان هەڵسانە تەقلیدی ئەو شیریان کردەوە شیر دایک وەکو گوتمان هەموو دەم گۆڕانکاری بەسەردا دێت لۆیەش شیری دایک بەو شێوەیە دروست دەبێت کە ئەو منداڵە کە وەزنی کەمە تێری بکە وەزنی پێ زیاد بکە بەڵام پرسیارەکەت وابزانم بە مەبەستی ئەوەیە کە ئایا چۆن ئەو شیرەی بگەینە منداڵەکە هەندێک جار منداڵ کە زووتر لە دایک دەبێت توانای مژینی ئەو شیرەی نییە و توانای ئەوەی نییە کە قوتی بدا بۆیە دەبینی ئامێرێک بەکاردێ بۆ ئەوەی شیرەکە دەربکێشێ ئەوە زۆر زۆر شتێکی چاکە لە جیاتی ئەوەی تو بچی شیری قوتوی بدەی منداڵەکەی ئامێرەکەی دێنی بەڵێ ئامێری ئەلکترۆنی هەیە ئێستاکە دایکان بەکاری دێنن ئەو شیرەی دەردێنن ئینجا پێشکەشی منداڵەکەی دەکەن. بەڵام زۆر جار کاک شتێکی دکتۆر زۆر دەوترێت زۆر ئەو باشە ئامێرە چەندان دەبێتە هۆی منداڵمان بەو وشکبوونی شێوەیە ئەو بەخێو شیرە ئەوە دەدەین تا ئێستا. چەند ڕاستە؟ نەخێر نا ئەو ئامێرە نابێتە وشکبوونی شیری دایک. هەتا بکرێت دایکەکە بە زووترین کات منداڵەکەی خۆی وا لێ بکات کە شیرەکەی بمژی چونکە ئەوە کاریگەری زیاترە لەسەر دروست بوونی شیر بەڵام ئەو ئامێرە ئەلکترۆنیەش نابێتەوە وشک بوون بەڵکو ئەگەر لێ بگەڕێ نەیداتێ شیرەکە بهێڵتەوە لەوانەیە وشک وشک بکاتن بەڵام دەرهینانی شیرەکەی ئیسفادەی زۆر زۆرە چونکە بەردەوام ئەو شیرە دروست دەبێتەوە و ئەو بیر و بۆچوونەش هەڵەیە پێم باشە یانی ئەگەر منداڵەکە مژی توانای مژینی هەبی منداڵەکە خۆی شیرەکەی دەربینیتن و خۆی بیخواتن بەڵام ئەگەر چارەی نەبوو منداڵەکە نەیدەتوانی باشترین ڕێگە چارەیە لۆ ئەوەی شیرەکەی بگەینتە منداڵەکەی ئەو شیرە دەربینی و بە مەمە بی بە مڵاک بە هەر شێوەیەک بی پێشکەش منداڵەکەی بکە و شیرەکەش وشک ناکە نەخێر. زۆر باشە کاک دکتۆر لە بەپێی دەمەوێت باسی ئەوەش بکەم کاک بەڵێ فەرموو کاک دکتۆر. ڕێگریەکان بەڵێ ڕێگریەکانی با بڵێن ئەوەی باست کرد ڕێگرە لە شیردانی دایک زۆر جار دەبینی شیری کەمە هەندێک ڕێگری تکەش ئاماژە دوابزان پێکرد ئەوەی کە با بڵێن زۆر جار دایکەکە گۆی مەمشی لەوانەیە ئیلتیابی فتریات بکە یان هەندێک جار لایەکی مەمشی تووشی ئیلتیابی بەکتریایی دەبێتن یان دەبینی قلیشانی هەیە ئەوانە بەڕاوێژ لەگەڵ پزیشک چارەسەر دەکرێ و هەر بەردەوامیش دەبی لەسەر شیردانەکە بۆ نمونە لایەکی مەمکی تووشی التهابات بووە ئەو لایە شیرەکەی ناداتن عیلاج وەردەگری و لە لایەکەی تری شیرەکەی دەداتێ یان ئەگەر هاتوو گۆی مەمکی قلیشا بۆ ئەوانە دەتوانین چارەسەر وەربگری و بەردەوام بێت لەسەر شیردانەکەی چ بە شێوەی ئەوەی کە ڕاستەوخۆ منداڵەکە بیخوا یان خود شیرەکە دەربهێنی و بیداتێ یان ئەوانە ڕێگرینە بەڵام چارەسەر دەکرێ لێ هەر کاتێک ڕێگریەکت هاتە پێشی وەکو دایک پێویستە ڕاوێژی پزیشک بکرێت چونکە زۆربەی ڕێگریەکان وەکو گوتمان چارەسەری هەیە ئیوەی نییە کە شیرەکە قەتع بکرێت لەو منداڵی یەک لە هۆکارەکانی تکەش زۆر جار دەبینین هەندێک کەس لە خۆیەوە ئەو شیرە قەتع دەکات لە منداڵەکەی یاخود بە ڕاوێژی کەسێکی کە لەو بوارەدا شارەزایی نییە بۆ نمونە زەرتک زۆر جار بەهۆی شیری دایکەوەیە بەڵام ئەوە مانای وانە کە شیرەکەی نەدەیە چونکە ئەو جۆری زەرتکە زۆر زۆر سەلامەتە پێویستیش بەوەی ناکە بەخۆی چارەسەر دەبێ بەخۆی چا دەبێ لە خلالی دوو هەفتە لەو مانگەکی پێویست بەوەی ناکە شیری دایک ڕابگیرێ چونکە زۆر جار گوێم لێ بووە زۆر جار لە social media ی بەرچاوم کەتیە یان لە جێیت کە گوتیان شیرەکەی خۆت ڕابگرە زەردکەکە چا دەبێ ئەوەش پێویستی بە ڕاگرتنی شیر نییە یانی کۆمەڵێک هۆکارمان هەیە پزیشک بڕیار لێدا کە شیرەکە ناوێ بدرێ کە زۆر زۆر کە من لەوانەیە نەگاتە 1%ی ئەوانەی کە پێویستە. زۆر باشە کاک دکتۆر بەپێی زانستی پزیشکی شیری دایک چەند ماوەکەی بەردەوام دەبێت چووکە هەیە دەڵێ بەشی سێ مانگ چوار مانگ شەش مانگ ئەڵێ شیری تێدا بۆ بیداتە منداڵەکەی ئیدی دەیباتەوە سەر قوتوو بەپێی زانستی پزیشکی تا چەند دەبێت ئەم دایکە بەردەوام بێت لە شیردان و هەروەها و بەڕاستی ئایا دەکرێت بڵێین لە شەش مانگ چوار مانگ ماوەیەک ئیدی دایکەکە شیری تێدا نامێنێ هۆکارەکەی ئەمە بۆ چیە گەڕێتەوە؟ ئاماژەت بە خاڵێکی گرینگ کرد، بەخۆی شیری دایک ئەگەر بتەوێت بە پوختی و بە شێوەیەکی زانستی و بە شێوەیەک کە بڵێی شیردانی سروشتیە دەبی شەش مانگی یەکەم ئەو منداڵە شیری دایکی وەربگرێ بەبێ هیچ شتێکی تر بەبێ هیچ با بڵێن شیری قوتو یا هەر شتێکی تر نابی بیدرێتێ بە پوختی تەنها شیری دایکی وەرگرێ و پاشەوە کە خواردنی پێشکەش دەکەی لە شەش مانگی دەست بە خواردن دەکەی هەتا دوو ساڵیش بەردەوام بێت لە شیری دایک ئەوە باشترین سیستەمی خواردنە بۆ منداڵ هەتا ئێستا و پێویستیشە و ئەگەر دایکەکە تەنها شیری خۆی بداتێ ئەکید ئەو شیرە بەردەوامی دەبێ و وشکیش ناکاتن بەڵام لۆ زۆر جار دایکان دەڵێن شیرەکەی من وشکی کرد پێشتر باسم کرد ینی زۆر جار دایکەکە شەوان شیری خۆی دەداتە شیری قوتی دەداتە منداڵەکە یان بە ڕۆژ دوسێ جار شیری دەداتێ ئەو ئیتر منداڵەکە کە نەیمژی وردە وردە کەم دەبێتەوە ئەو شیرە دواجار لەوانەیە بۆ دایکەکە ئاسانتر بێت شیری قوتوەکە بدا لەوانەیە منداڵەکە پێی مرتاحتر بێتن بەوەی کە لۆ دەبینی وردە وردە مەیلیان لەوەی دەڕوا کە بیکەنە شوری قوتی شیرەکەش ئیتر کەم دەبێتەوە و بەڵام وشکبوونی تەواو بەو شێوەیە وشک ناکە بەڵام کەم دەبێتەوە کەواتە ئەگەر ئەتو بەردەوام بی لە شیری دایک شیرەکە بەردەوام دەبێت، بەردەوام دروست دەبێت، هەر چەند منداڵەکە بیمژی ئەوە بەردەوام دەبێت. هۆکار هەیە لەوانەیە هەندێک نەخۆشی ببێتە هۆی ئەوەی کە شیر نەمینێ، بەڵام بە شێوەیەکی گشتی شیری دایک هەتا بیدەیە شیرەکە بەردەوام دەبێتن. زۆر باشە کاک دکتۆر، پێدانی شیری دایک تا چەند کاریگەری دەبێت لەسەر هاوسەنگی پلەی گەرمی جەستەی منداڵ؟ بەڵێ ئەو شیرە وا دروست کراوە خوای گەورە وا دروست کردووە کەوا لە زستانان لە هاوینان بە گوێرەی وەرزەکان ئەو پلەی گەرمی دەگۆڕێ بۆیە. کاریگەری زۆر زۆری هەیە لەسەر هاوسەنگکردنی پلەی گەرمی لەش. ئەمە کاتێک دەبینین شیری قوتی دایکەکە دەیگرتەوە، لەوانەیە هەندێک جار گەرم دەیگرتەوە، لەوانەیە چەند جار بینیمانە زمانی منداڵەکەی لەگەڵ سوتایە. هەندێک جار لەوانەیە سارد بێ منداڵەکە تەبیعەتی ناستێ. بۆیە بەڵام شیری دایک بە پلەیەکی گەرمی وایە لە زستان لە هاوین بە هەموو شێوەیەک هاوسەنگیی زۆر زۆر باشی هەیە، ئەمەش دەبێتە هۆی هاوسەنگ ڕاگرتنی پلەی گەرمی لەش و کاریگەریی زۆر زۆر باشی هەیە بۆ ئەوەی کە پلەی گەرمی منداڵ ڕابگرێتن بەڵێ. زۆر باشە کاک دکتۆر هەندێک لە دایکەکان ئەم بیانویە دروست دەکەن بۆی کە شیر نەدەنە منداڵەکانیان بە تایبەتی باس لەوە دەکەن کە سنگی دایک تێک دەچێت زۆر لە دایکان لەبەر بەرژەوەندی خۆیان یا جوانکاریەکی جەستەیان ئەگەر بێت و ئەم حاڵەتەشیان بەسەردا بێت شیر نادەنە منداڵەکانیان و جگە لەمە چ زیانێکی هەیە بۆ دایک ئەگەر بێت و شیر نەدات؟ زۆر جار دەبیستین دروستبوونی گرێکانی ژێر مەمک، شێرپەنجەی مەمک هۆکارەکەی بۆ پێنەدانی شیری دایک دەگەڕێتەوە. بەڵێ خۆی ئەگەر دایک شیری نەداتە منداڵی لە چەندان سوود بێبەش دەبی کە بە پێدانی ئەو سوودانەی پێدەگاتن. وەکو باسمان کرد ینی شیری دایک سوودێکی زۆر زۆر لۆ دایکەکەش هەیە لۆ ئەگەر ئەتوو شیری خۆت نەدا منداڵەکەی ئەوە لەوانەیە دووچاری هەندێک حاڵەت ببێ لۆ منە شێرپەنجەی مەمک لەو ئافرەتانە زیاترە شێرپەنجەی مەمک لەو ئافرەتانە زیاتر شێرپەنجە هێلکەدانیش لەو ئافرەتانە زیاترە کە شیری قوتوی دەدەنە منداڵەکان شیری خۆیان نەدایتە منداڵەکان کەواتە ڕێژەی شێرپەنجەی مەمک و هێلکەدان کەم دەکاتەوە بە هەمان شێوە نەزیفی لەو دایکانە کەمترە کە شیری خۆیان دەدەنە منداڵەکان ئەوانێ لۆ شیری دایک ئەگەر داتە منداڵەکەی ئەو دایکە کاتێک منداڵی دەبێت نەزیفە تەبان زووتر نەزیفەکەی ڕادەوەستێ بەڵام ئەگەر شیری خۆ نەدا ئەو نەزیفە لەوانەیە بەردەوامی هەبێ و درەنگ بوەستێ هەروەها قەبارەی منداڵدانی دایک زووتر دەچێتەوە باری دۆخی ئاسایی پێش حەمل کە ئەوەش ئیسفادەیەکی باشە و هەروەها قەبارەی جەستەی دایکەکە و ئەو وەزنە زۆرەی کە وەرگرتێ بە هەمان شێوە دەگەڕێتەوە بارودۆخی پێر پێش ئەوە بە هەمان شێوە کاریگەری زۆری هەیە لەسەر نەخۆشیەکانی دایکەکەش لۆ من پێشنیارم وایە بۆ دایکەکان بۆ ئەوەی سوودێکی زۆر بە خۆیان بکە هەم لە ڕووی جستەی خۆ قەڵەویش جەستەت ناشرین دەکاتن ئەگە بتەوێت قەڵەویەکەت نەمێنێ شیری خۆت بدەیە منداڵەکەی لەوەی بۆیە شتێکی کاتی و نەگۆڕیەوە بە شتێکی کە هەمیشەیە بەڕاستی سوودی ئێجگار زۆر بۆ دایکەکە پێویست ناکاتن دایکان نیگەران بن لەوەی ئەوە بە هەمان شێوە شتێکی تکەش لە ڕووی دەرینیەوە دایکەکە ئەو نەخۆشیان نەخۆشیەکەی پێ خەمۆکی دوای لە دایک بوون دایکان زۆرجار تووشی خەمۆکی دەبن لە دوایەوە منداڵیان لە دایک دەبێت لەو دایکانەی کەوا شیرەکانیان دەدەنە منداڵەکانی ئەو خەمۆکیش کەمترە هەست بە ئاسوودەی و ئارامی دەکەن و تووشی کەمتر تووشی نەخۆشی دەروونی دەبن یعنی کۆمەڵێک نەخۆشی و کۆمەڵێک شت کە بەهۆی شیری دایکەوە دایکەکە پێی دەگا بەڵێ. زۆر باشە زۆر سپاس بۆ دکتۆر سۆران سابیر پسپۆری نەخۆشیەکانی منداڵان و تازە لە دایک بووان زۆر سپاس کە میوانی بەرنامەکەمان بووی. سپاس دکتۆر گیان. بینەرانی ئازیز دەچمە لای ڕاپۆرتێک دیارە لە ئێستادا کە یاریە یاریەکان یانە جیهانیەکان دەستی پێکردووەتەوە لە ناو کافتریا یا لە چاخانەکان لە سەر شەقامەکانی هەرێمی کوردستانیش لە شارە جیاوازەکان شەوان کە یاریەکان دەست پێ دەکەن گەنجێکی زۆر کۆ دەبێتەوە بۆ بینەری و یا سەیرکردنی یاریەکان بە تایبەتی لێرەش وەک هەموو سەرتاسەری جیهان ڕکابەریەک لە نێوان لایەندارانی یا هەوادارانی بەرشەلۆنە و ڕیال مەدرید بوونی هەیە کە لە چەند ڕۆژی ڕابردوودا هەردووکیان یاریان هەبوو کە خۆشبەختانە ڕیال دۆڕا بەرشلۆنە بردیەوە لە یاریەکەدا پەیامنێرمان وشیار محەمەد ڕاپۆرتێکی بۆ ئامادە کردوین با پێکەوە بینەری ئەو ڕاپۆرتە بین. ئەوەی وای لە من کردووە کە بێمە دەرەوە سەیری یاری بکەم هۆکاری قەرەباڵخەکەیەتی، هەموو برادەران هەموو کەسوکارەکان لێرە کۆ بنەوە بۆ سەیری یاری، بۆ سەیری فلیم، بۆ سەیری ئەو کاتەی کە فەراغن لە دوای نۆی شەو دەی شەو کاتەکانیان بەتاڵە و ئیش و کار کەمە بێتۆ یان بە ڕۆژە ئیشەکەن هەوڵدەن ئەم کاتە بێنە دەرەوە و کاتێکی خۆش بەسەر بەن لەگەڵ هاوڕێ برادەرەکانە. وەڵای وەکو هاندەرێکی بەرشەلۆنە هاتین بۆ سەر یاریەکی بەرشەلۆنە لەگەر ناپۆلی ئەمشەو یاریەکی ڕوبەڕووە تا ئێستا سێ بە یەکە بەرشە سێ ناپۆلی یەکێ هیوادارم بەرشە بیواتەوە چونکە خۆی هەموو شتێکە بە کۆمەڵ سەیری هەر شتێ بکەی خۆشترە نەک بە تاک بە تاک ئیستا بە کۆمەڵ زۆر هاوڵاتیە دێ سەری ئەم یاریەکە زۆر خۆشترە بە تاک سەرێکی هیچ تامێک نادە بە کۆمەڵ سەیرکەی خۆشترە و یارەکە گەرمتریشە. لە ڕاستیا ئەمە هەمووی هۆکاری ئەوەیە ئێمە چێژ لە تۆپی پێ بینین ڕۆژانە متابعە ئەکەین دەمێکە سەیری تۆپی پێ ئەکەین و چێژ لە یاریەکان ئەبینین و پێمان خۆشە لە دەرەوە زیاتر سەیری یاریەکان بکەین لەناو کۆڕ و کۆمەڵە و لەناو هاوڕێکانمان و دۆستەکانمان هەموومان بەیەکەوە مناقەشەیەکی تەندروست بکەین ئینشاءاللە لە بەینی خۆمان هۆکاری ئەوەی کە هاتوینەتە دەرەوە ئەمەیە لە ڕاستیا پێمان خۆشە لەناو قەرەباڵخیا زیاتر سەیری یاری بکەین وەک لەوەی بە تەنها بی. وەڵایی گردبوونەوە خۆی هەر وایە فرۆشتن لە قەرەباڵخیا بێت گردبوونەوەی خەڵک تا خەڵک زۆر بێ لە بازاڕا ئێمە زیاتر ئەفرۆشین تا خەڵکیش نەبێ خۆ تۆ چی ئەفرۆشی بە کێ ئەفرۆشی کڕیار نامێنی ئێسا لە کاتی شەوانی یاریە زیاتر بازاڕمان باشترە گەرم و گوڕترە خۆم حالێن جمهوری بەرشۆنم مەجال نییە گۆڵەکانیش بینمەوە دوو گۆڵی هەیە یەک گۆڵیانم نەبینیوە تا ئێستا. کۆبوونەوە لە دەوری یەک و لە بەردەم چایخانەکاندا سیمایەکی دیاری شەوانی بەشێکی زۆری شار و شارۆچکەکانی هەرێمی کوردستانە و گەنجان بۆ بەسەربردنی کاتەکانیان ڕووی لێدەکەن، بەتایبەت لە کاتی بوونی بۆنە و یارییە گرنگەکاندا. وشیار محەمەد، کەناڵی ئاسمانی پەیام، شارەزوور. بەڵێ بینەرانی ئازیز بە یارمەتی هاوکارانمان بەرنامەی ئەمڕۆشمان پێشکەش کردن بۆ هیوایی کە سەرجەم بڕگە و بابەتەکانمان جێگەی سوود و ڕەزامەندی ئازیز بێت تا بەرنامەیەکی دیکە بە خواتان دەسپێرین خواتان لەگەڵ. خواتان لەگەڵ.